ئەبینین کە بە خۆشحاڵیەوە لە ڕۆژهەڵاتیش کۆمەڵێک چالاکی ئەدەبی و هەم هونەری بەڕێواچێت لە ئێستاە وەرزانەی ناوەندی نووسەرانی کوردستان بڵاو دەبێتەوە کە یەکێکە لە بڵین ئەو نامیلکانە خود بڵین ئەو کتێبانەی کە تایبەتن بە شاعیرانی لاو بێگومان ئەمش دەرفەتێکی زۆر باشە بۆ ئەوی کە تەواوی شاعیران بە تایبەت ئەو کەسانەی کە تازە ئەنووسن و نووسەری نوێن جارتر دەرفەتی ئەوان هەبێت کە بەرهەمەکانیان بڵاو بکەنەوە بۆیە وەرزانەی ناوەندی نووسەرانی کوردستان بە خۆشحاڵیەوە کار لەسەر چاپ و بڵاوکردنەوەی بەشێک لە شعری نووسەرە نوێیەکان کردووە و لە ئێستاە ژمارەیەکی ئەم گۆوارە کەوێتە بەردیدەی خوێنەران و یەکێکی شەبێ لەو هەوڵانەی کە بێگومان ئەتوانرێت ئەبینین کە بڵین نووسینی کۆمەڵێک لە گەنجی بەهرەمەندی تایە ئەمیش هەم بۆ بڵین جوانترکردن و نامیلکەکان و هەروەها بۆی کە دەرفەتێکی زۆر باش بێ بۆ ئەوەی کە ئەم گەنجانە جارێکتر توانای خوان لەنێو نامیلکەیەکی لەم شێوەیە ببینەوە و پێشکەشی خوێنەرانی شیعری بکەن. یەکەم ژماری وەرزانەی ناوەندی نووسەرانی کوردستان تایبەت بە شعری شاعیرانی ڕۆژهەڵات چاپ و بڵاوکرایەوە لەم وەرزە شارەدا 81 شاعری ناوخۆی ڕۆژهەڵات و دوورە وڵات بە دەنگ و ڕەنگ و ئایدیا و شێوازی جیاوازەوە بەشدارن لە دوو توێی 100 لاپەڕەدا چاپ و بڵاوکرایەوە.